لەدایک بوونت پیرۆز بێ، هەموو ساڵێ بەخۆشی بێت. خۆشەویستان، هاوڕێیانی ئەزیزانی، هەموو لایەک بەخێر بێن سەر سەر و سەرچاوان. جەژنی لەدایک بوونتە شادی یەکەم دڵخۆشم، جەژنی لەدایک بوونتە شادی یەکەم دڵخۆشم، بڕوا بکە هەستی ئاوام نییە بۆ ساڵیادی خۆشم، بیر لە هیچ ناکەمەوە لای تۆیە هەست و بکرا تەمەنم ئەدا بە هەدیە نەک بیفرۆشم، ڕۆژ ڕۆژی بوونی تۆیە بە گوڵ و دڵداتە پۆشم، ڕۆژ ڕۆژی بوونی تۆیە بە گوڵ و دڵداتە پۆشم. دەی مۆمەڵکەن فویلەکەن بۆ ڕۆژی لەدایک بوون، دەی مۆمەڵکەن فویلەکان بۆ ڕۆژی لەدایک بوون، چەپڵە لێدەن دەستگرن ئەو هاوڕێیانەی هاتوون، دوعای تەمەن درێژی بۆ بکەن بە هاواریتون، دوعای تەمەن درێژی بۆ بکەن بە هاواریتون. پیرۆزە دووبارە هەموو لای بەخێر بێن سەر سەر و سەر چاوان. ڕۆژی لەدایک بوونە مۆمەڵکەن بۆ خامۆشی، ڕۆژی لەدایک بوونە مۆمەڵکەن بۆ خامۆشی، ساڵیادی تازەی تەمەن خەمی کۆنی داپۆشی، تاریخێکی وەگەمڕۆ تۆی بەم ژیانە بەخشی، لە قوڵایی دڵمەوە هەموو ساڵێ بەخۆشی، لە قوڵایی دڵمەوە هەموو ساڵێ بەخۆشی. دەی مۆمەڵکەن فیلەکان بۆ ڕۆژی لەدایک بوون، دەی مۆمەڵکەن فیلەکەن بۆ ڕۆژی لەدایک بوون، چەپڵە لێدەن دەستگرن ئەو هاوڕێیانەی هاتوون، دوعای تەمەن درێژی بۆ بکەن بە هاواریتون، دوعای تەمەن درێژی بۆ بکەن بە هاواریتون. هەروەی گوڵم ناو تەمەنی لەسەر چێکەکەدانە، دڵم ناو تەمەنی گوڵم ناو تەمەنی لەسەر چێکەکەدانە، شایە بەزمە خۆشیە بۆ تۆ چەپڵە ڕێزانە، ئێمەش بۆ دەنێرین گوڵ ڕەمزی ئەویندارانە، لێت پیرۆز بێ تەمەنی تازە لە تۆ میوانە، دڵخۆش و بەختەوەربی سەرکەوتوو بی لە ژیانە، دڵخۆش و بەختەوەربی سەرکەوتوو بی لە ژیانە. دەی مۆمەڵکەن فویلەکان بۆ ڕۆژی لەدایک بوون، چەپڵە لێدەن دەستگرن ئەو هاوڕێیانەی هاتوون، دوعای تەمەن درێژی بۆ بکەن بە هاواریتون، دوعای تەمەن درێژی بۆ بکەن بە هاواریتون. لەسەر کێکی تەمەنی جوانە نووسراوە ناوی، لەسەر کێکی تەمەنی جوانە نووسراوە ناوی، هاوڕێ و دۆست و برادەر خۆشحاڵن دەوریان داوی، کاتی هاتووە لەو کێکەش بدەن لە دەم و چاوی، کاتی هاتووە لەو کێکەش بدەن لە دەم و چاوی. دەی مۆمەڵکەن فیلەکەن بۆ ڕۆژی لەدایک بوون، چەپڵە لێدەن دەستگرن ئەو هاوڕێیانەی هاتوون، دوعای تەمەن درێژی بۆ بکەن بە هاواریتون، دوعای تەمەن درێژی بۆ بکەن بە هاواریتون.